خوێندکارێکی کورد لە ئەمریکا لە ویلایەتی مسوری بۆ بە خوێنێ خوێندکاری زانستە سیاسەکان و پەیوەندی نێودەوڵەتەکانە لەوێ ئەخوێنێ بۆ بە نوێنەری سەر کۆلێژەکەی خۆی هەڵبژێردراوە هەڵبژاردننی بۆ کراوە دەنگێکی باشیشی بەدەست هێناوە گفتوگۆی لەگەڵەکەین فەرەنگ فەرەیدون قسەمان بۆکە فەرەنگ ئێستا ڕاستەخۆ لەگەڵمانە فەرەنگ سڵاو بەیانیت باش لایەوە درەنگانێکی شەوە پێم وابێ یان دەمە و سعات چەند ئێستا لایەوە جیاوازیەکەمان زۆر زۆرە پێم بڵێ ئێستا تۆ نوێنەری چ بەشێکی چۆن هەڵبژێردرای چۆن خۆت هەڵبژارد سپاس بۆ میواندارەکەتان کاک ڕەنکۆ بەیانی جەنابیش باش بێ لە ڕاستیا من نوێنەری هەموو خوێنکارانم لە زانکۆ خوێنکارانی زانکۆی مزۆری حکومی مزۆری و ئەم شوێنە کە پێوترێ سەرۆکی خوێنکارانی زانکۆ ساڵانە هەموو ساڵێک لە سەر سەر کۆتایی بەهار ببوورە هەڵبژاردننی بۆکری و هەموو تەلەبەکان دەتوانن دەنگ بن بە شێوازی ئۆنلاین لەم دەنگدانەدا ئەوەی کە من توانیم بیکەمەوە و توانیم بانگەشەیەکی باشتر بکەم لە ڕکابەرەکەم کەسێکی هیندی بوو خۆتان نەزانن خوێنکارانی هیندی زۆر زۆر زیاترن لە خوێنکارانی کورد و بە تایبەتی لەم زانکۆی ئێمەدا بەشێکی زۆر زۆری خوێنکاران هیندین و بۆیە من توانیم لەو کاندیدتر لە سەدا شەستی دەنگەکان زیاتر بهێنم هەروە ئەوەی کە من کردمەوە بووکەوە من زۆر چالاکیم ڕێکخست بوو بۆ ئەنجامدانی چالاکی نەورۆز و و بانگێشکردنی زۆر لە قوتابیەکان و خەڵکی تریش و هەم پرۆفیسۆر و مامۆسا و هەم تەلەبەی هەموو قۆناخەکە هەروەها ڕێکخستنی چەند سیمینارێک و هاریکاریکردنی ڕێکخستنی چەند سیمینارێک وەکو بانگێشکردنی یەکێک لە ڕاوێژکارەکانی سەرۆکی ئۆکرانیا بۆ ئەم زانکۆیە ئەوەم شێوە توانیم خۆم بە خەڵکی قوتابیانی زانکۆکە بناسێن و دوام دەنگی باش کۆ بکەم. کوردبوون هیچ گرفتێکی بۆ تۆ دروست نەکرد تۆ وڵاتێکی کوردی کوردی و تازە چوویتە ئەوێ و ینی چۆن ئەو متمانە بە خێرایی دروست بوو بەڵێ ڕاستە ئەوەی لەم وڵاتە کە شتێکی زۆر جوان هەیەوەیەوە هەموو ڕێز لە هەموو کللتور و بیرروڕایەکە گیرێت و بە تایبەتی و نەتەوانی کە کەمینە لە جیهانە وەکو کورد خەڵکی ئەمریکا ڕێزێکی زۆر زۆر تایبەتی بۆ کەمە نەتەوایەتیانە دائەنێ و لەگەڵ ئەوەشە کاتێک کە دەنگدانێکی ئاواکری ئەوان سەیری ئەوەکەن کە تۆ چیت پێبی بەخشی ئەو بانگەشانەیەکی و سەیری ئەوەکەن کە تۆ چیت کردو نەکەوەی کە ڕەنگت چۆنە یان خەڵکی کوێی بۆیە ئەو کللتوری لەم وڵاتە دروست بۆ کەوای کردووە کە تۆ چیت پێبی بەخشی لەوە گرنگتر بێ کە خەڵکی کوێی یان پێست چ ڕەنگێکە یان لە چی وڵاتێک لە دایک بووی باشە فەرەنگ بانگەشەکان لەوێش بانگەشە هێندێ جار ناواقعین ببوورە کەواڵم یان واقعین یان ئەوەی کە ئێڵێ ئەبێ جێبەجێی بکەی بێ شتێک بێ لە تواناتا بێ یان وەکو کاندیدەکانی لای خۆمان هەندێکی بۆ پەرلەمان و هەر بۆ هەر پۆستێک دەڵێ وا ئەکەم و ئەمە ئەکەم و ئەستێرەتان بۆ داگرم و ژیانتانە گۆڕێ و کەچی بە ژیانی خۆیانە گۆڕێ. قسەکە جەناب زۆر ڕاستە لە ڕاستیەوە من لە بانگەشەکە بۆ خۆم کردمەوە تێگەشتم کە ئەبێ بانگەشە لەگەڵا بگونجێ ئەو توانای تۆ هەتەوە تۆ ئەبیتە چی بۆیە ئەوەی من کە زیاترە توانم بیکەم لەم پۆستە ئەوەیە بتوانم ڕاستە هەنێک بودجەمان لە بەردەسایە ڕاستە هەنێک سەرچاومان لە بەردەسایە بەڵام هێزی ئەمە زۆر زۆر سنووردارەوە کاریگەری ئەمە سنووردارە لە ناو زانکۆدا و لە بەرەوە منیش یەکێک لە بانگەشەکانم ئەوە بوو کە ئەمویست ئەوە بڵێم کە ئێمە زیاتر خەڵک بکەینەوە چونکە لە ئەمریکا بە تایبەتی بۆ ئەوەی کۆرۆناوە تەلەبەکان زۆر زۆر کەمتر یەکتر بینن و ینی زۆربەی بەشەکان تەلەبەکانیان یان یەک تەلەبێک یەک هاوڕێ هەیە دوو هاوڕێ یان ئەوانەی کە ئۆنلاین تەنانەت مامۆستاکانی خۆشیان ناناسن بۆ نمونە چیرۆکێکتان بۆ بگێڕمەوە ڕۆژێکیان مامۆسایەک و تەلەبەیەک یەکتریان بینی مامۆساکە خۆی بە تەلەبەکە ناسان دوایی تەلەبەکە زانی کە پار ئەم مامۆسا دەرسی بە ئۆنلاین پێوتەوە بەڵام قەت نەیبینیوە بۆ وتم یەکێک لەو شتانە بکەمە زیاتر قوتابیەکان کۆ بکەینەوە بۆ لە ڕێگەی ئەوەی ئێمە دابنیشین بۆ نمونە کتێبی گروپی خوێندنەوەمان هەبێ و گروپی دانوستانمان بێ لەگەڵ ئەمەش ئێمە پەرلەمانێکمانەیە کە بە پەرلەمانی زانکۆکە ناسراوە قوتابیان ئەتوانن بەشداری تێ بکەن بەڵام لەگەڵەوەشە نزیکی 20 بۆ سی سیناتۆرمانەیە کە لێرە پێوترێ سیناتۆرە ئەندام پەرلەمانمان هەیە ئەم بەندام پەرلەمانە توان خۆیان هەڵبژێرن یاخود سیڤی تەقدیم بکەن و لە ڕێگەی چەند ڕێکارێکەوە ببن ئەندام پەرلەمان وەر کەسێکی تریش بێتوانێت بەشداری بکە لەمە بۆیە. من یەکێک لەوانە کە گرنگیم پێدا بۆ بوو کە ئێمە زیاتر بتوانین لێک کۆبینەوە لە یەکترەوە فێر ببین. فەرەنگ دەوترێ کورد حەزی لێیە ها تۆزێ سەری بۆیە خورێ حەزەکە خۆی هەڵقورتێنێ حەزەکە خۆی بچێتە پێشەوە ئەڵێ نەتەوەکانی تر زۆرتر گرنگی بەم بوارانە نادەن ئەمە وایە یان نا کێبڕکێیەکی قورستان کرد و بانگەشێکی باشت کرد تا دەرچووی؟ بەڵێ لە ڕاستیا ئەم ئەم هەڵبژاردنە کە کرا کە کاتێک دەنگە دەی هەڵبژاردنەکە بۆ پێنج شوێنە یان بۆ پێنج پلێ ئەم پێنج پلەیەکەمیان سەرۆکە کە من خۆم بۆ هەڵبژارد دووەمیان جێگری سەرۆک و بەرپرسی داراییمان لەگەڵ بەرپرسی پەیوەندیەکان و بەرپرسی پرۆگرامەکان ئەوەم پێنج شوێنە هەموو کەسێک و هەر سێرەکەین لە هەموو نەتەوەکان هەم لە ئەمریکیەکان و هەم لە بەڕازیل و هەم لە هیندستان و هەم لە ئەوروپیەکانیش هەمویان خۆیان هەڵبژاردە بۆ لە کۆتاییە ئەم پێنج کەسەمان دەرچوین بۆ منە من جێگرەکەم خانمێکە خەڵکی بەڕازیلە هەروە ئەو کەسە کەسێک دوانی تر لەوانە ئەمریکی و دانێکی تریشیان خەڵکی ئەمریکای باشوورە بۆیە بەم شێوەیانی خەڵکیی زۆر هەوڵی بۆدا بەلامان کاتیشە ڕاستە لە لێرە خەڵک کەمتر گرنگی بە سیاست دەدا بەڵام لە ناو زانکۆی ژینگەیەکی تا ڕادەیەک تەندروستتر هەیە چونکە تەلەبەکان زیاتر ئاگادارن و زیاتر دەخوێنەوە بۆیە گرنگی بەوەدەن کە ژیانیان چۆن ئاراستە کرێ کێ بڕیار لەسەر ژیانیان ئەدا. باشە فەرەنگ بە دەرفەتێ زانم پرسیاری خوێندکارەکانی ئەوێت لێ بکەم ئەوەی کە تۆ ڕاستە زۆر نابێت چووی بەڵام پێمان بڵێ ئاستی خوێندکارەکان چۆنە توانای خوێندکارەکان چۆنە هەم لە بوارەکانی خۆیان هەم لە بوارە گشتیەکان یعنی خوێندکاری ئێمە زۆر با بڵین خوی یاوەتە سیاسەت، خوی یاوەتە حزبایەتی، لەوێ چۆنە؟ خوێندکارەکانی ئەوێ زیاتر خویان ناوەتە چی؟ ئایا ئاستی سەقافەی گشتیان چۆنە؟ لە ڕاستیا پرسیارەکە زۆر جوانە ینی هەمیشە کە من یەکەم جار هاتمێرە تێبینێکی زۆر زۆر گەورەم و لەسەر خوێندنی جیاوازی خوێندنی کوردستان و ئەمریکا یەکەمەوەیە کە خوێندن لێرە هیچ گرنگی بە ئەوە نایەن کە تۆ چیت لە بیرە بێت یان بۆ نمونە ئەو جەنگە لە ساڵی چەنا بۆ یان ساڵی 2015 چی ڕوویاوە یان ساڵی 1920 چی ڕووی ئەمە هیچ بەلای ئەوانەوە گرنگ نیە هیچ بە هیچ شێوەیەک ئەوان ئەڵێن ئەمە لە گوگڵ هەیە ئەمە گوگڵمان بۆ ئەوە داناوە ئەوەی لەلای ئەوان گرنگە ئەوەیە کە تۆ کێشەیەک داتە بەردەمیان پرسیارێکیان لێکردی بزانی چۆن ڕەخنە لەم پرسیارە بگری یان بزانانی ئەمە پرسیارێکی ڕاستە یان ئەوەیە تۆ بتانی لۆجیک بەکاربێنی پەروەردەی ئەمریکا لەسەر لۆجیک کارەکە نەک لەسەر زاکیرە ئەمە پێم وایە لەمەوە هەموو جیاوازیەکان سەرچاوەگرێت یەکێک لەو شتانەی وەک جەناب باسی کرد ئەوەیە بوونە ئەو خوێندکارانەی کە لێرە ئەخوێنن ئەوەشم بیر نەچێت ئەم زانکۆ دووسامین باشترین زانکۆی لە جیهاندا و بۆ وەرگتن لێرە زۆر قورسە بە تایبەتی چونکە دەبێت وەرگتن وەک لای زانکۆکانی خۆمانێت تۆ ئەگەر بتەوێت لێرە وەربگیری دەبێت دوو مەقالە بنووسیت کە تێدا دوو تار بنووسی کە بۆچی تۆ شیاوی لەم زانکۆ بخوێنی وەروا بۆنە لەو بەشەی کە بۆنە تۆ دەبێت بایۆلۆجی بخوێنی یان فیزیا بخوێنی بۆچی تۆ کەسێکی گونجاوی کە لێرە بخوێنی و چیت پێ بیبەخشی بۆ کۆلێژی کە لەو زانکۆیە لەو بەشەی خۆتە هەروە دەبێت دەرەجەت بەرز بێ هەروە دەبێت چالاکی دەرەوەی زانکۆشت هەبێت بۆ پرسیارەکەی جەنابیشت بۆ سیاست گرنگی پێدەن ڕاستی ئەوان گرنگی بە ئەو سیاسەتە دەن کە کاریگەری لەسەر ژیانی خۆیانە بۆ نە بەڕێوەبردنی بەشەکەیانە بەڕێوەبردنی بۆ نەگەر دوای کە چوونە دەرەوەی زانکۆ سیاسەتی ویلایەتەکە یان سیاسەتی ئەو شارەی تیاژین بە هیچ شێوەیەک زۆرینەی خەڵکیانوان خۆیان بە سیاسەتی گشتی و خەریک ناکەن بۆنە لە کوردستان ئێمە ئەوەندەی ئۆکرانیەکان هەواڵی ئۆکرانیە خوێنینەوە ئەوەندەی ئەمریکیەکان هەواڵ لەسەر ترامپ خوێنینەوە بۆیە ئەمە بەدی ناکرێ ئەوان بەشتی ترەوە خۆیان سەرقاڵەکەن وەروە و کاتێک تەخەڕوجەکەن لە بەرۆی تەرکیزیان لەسەر ئەو شتانەیە کە سوودی هەیە بۆیان زۆر بە ئاسانی کاریان دەستەکەوێت یەکێک لەو شتانەی ئێمە تێبینێکی لە کوردستان بەداخەوەیە کە بوون تەلەبە ئێمە کە بوون بەشی زمانی عەربی تاواکەیان بەشی زمانی ئینگلیزی تاواکە زۆربەمان فێر نابین یعنی فێری عەربی و ئینگلیزی نابین بەڵام ئەم شتانە قەت لێرە ڕوونادا بوو لە بەرۆی هەم ژینگەیەکی وا دروست کراوە هەم سیستەمی پەروەردەکە بەو جۆرەیە کە تۆ گرنگی بۆی بە بدەی بەوەی کە دەیخوێنیت. باشە فەرەنگ لە سەرەتای قسەکان تا شتێکت باس کرد مەسەلەی بابەتی ئۆنلاین خوێندن بە ئۆنلاین ئێستا لە جیانە زۆر کاری لەسەرەکرێ ئایا تۆ لە ئەمریکای سەرچاوی زانست و معریفە ئێستا لەگەڵ دروست بوونی ChatGPT و پێشکەوتنەکانی تر لە بواری تەکنۆلۆژیایە ئەگەری ئەوە نییە ئیتر خوێندنی کلاس ناوپۆل نەمێنێ بەرەو نەمان بچێ زیاتر خوێندنی ئۆنلاین جێگەی بگرێتەوە؟ لە ڕاستی ئەوەی ئەم دوو پرسیارەتوانین ئەم پرسیارێن بە دوو شێوە باسی بکەین ChatGPT کاریگەری لەسەر خوێندنی هەیە یان خوێندن بەگشتی بەڵێ بە تاگیدەیەتی بۆ لە ماوەی پێشوە ChatGPT چەند بۆ چەند بابەتێک بەکارێنە کە وتار بنووسێ سێرەکەن ینی ئاستەکەیوەە باشەکە لە زۆر 90% زیاترێنێ دەرەجەکەی بەڵام لە هەمان کاتیشا لە هەمان کاتیشا سیستەمی پەروەردەی ئەمریکا بە شێوازێکەکە وەک لەبەرەوەی کە بەندە لەسەر لۆجیک و چەند داواکاریەکی هەیە بۆ نمونە مامۆستایەک لێرە کە پێ دەڵێ وتارێکم بۆ بنووسە لەسەر پەیوەندیەکانی حکوومەتی هەرێم و ئەمریکا چەند داواکاریەکی هەیە بۆ ناڵێ ئایا ئەم ئەم پەیوەندیە چۆن دروست بووە هەروە بۆچی ئەم پەیوەندیە گرنگە چی کاریگەریەکی هەیە هێشتا زۆرێک لەم پرسیاران کە پرسیاری بەهایین یان پرسیاری فەلسەفەین ChatGPT ناتوانێت وەڵامی باتەوە و لەگەڵەوەشە خوێندنی ئۆنلاین زیاتر لێرە بۆ ئەوەیە کە خەڵک لێرە کە بە تایبەتی دەبێت هەدە ساڵ و 90 ساڵ لە ماڵی باوک و دایکی دەچێتە دەرەوە دەست دەکا بە ئیشکردنەوە و بۆیە بە ئۆنلاین ئاسانترە بۆوان چونکەوانەتوان کاتێکی هەر کاتێکە مەجالێ نەبوو سەیری دەرسەکان بکەنەوە سەعیتیا بکەن و بچن بۆ ئیمتیحانەکان ئەمە یەکێکە لە هۆکارەکان کە ئۆنلاین زیاتر بۆ باو بووە بەڵام لەمان کاتیشا زۆرێک خەڵکن کە داوای ئەوە دەکەن کە خوێندنی تەقلیدی دووبارە بکرێتەوە ئەم خوێندنی ئۆنلاینە کەمتر بکرێتەوە چونکە خوێندنی ئۆنلاین خەڵک کەمتر شتی تێدا فێرە بێ و چونکە پەروەردە تەنیا پەروەردەی ئەوە نیە تۆ تعامل لەگەڵ کتێب بێ ئەوەی گرنگە تۆ بتانی ئەو تعامل لەگەڵ خوێندکار و قوتابی و مامۆستا ئەو دامەزراوانەی هەیە ئەمانەش بەشێکی زۆر زۆر سەرەکین لەوەی کە تۆ لە داهاتووە چۆن ئیشەکەی کارەکەیت لەگەڵ خەڵکی جیاواز و ژینگەی جیاواز و بیرۆڕای جیاوازە. باشە فەرەنگ هاوڕێکانت بۆچی هاتوون بۆ بەدەستهێنانی بڕوانامە؟ بڕوانامەیان ئەوێ بۆی کە کاری پێ بدۆزنەوە بچنە سەر کار یان نا بڕوانامە بە مەبەستی فێربوونی زیاترە؟ بەڵێ یەکێک لەو شتە سەیرانەی کە لە ئەمریکا ئەوە تەنیا 26%ی خەڵکی ئەمریکا بڕوانامەی زانکۆی هەیە بەکالۆریۆس وابزانم لە کوردستان نزیکی 80%ی خەڵک ئێستا بڕوانامەی بەکالۆریۆسی هەیە بۆ گەڕانەوە پرسیارەکەی جەناب ئەوەیە خەڵک بۆچی لێرە دێت لە ڕاستیا یەکەمیان ئەتوانین وا جوای بێن بڵێن بۆ فێربوون و بۆ کارکردنیشە چونکە بازاری ئەمریکا و ئەو پیشەزانی ئەمریکا کاری تێکات پێویستی بە دەستی کارێکە کە دەستی کاری شارەزا بێت ینی ئەو دەستی کارە بۆ منە ئیشکردنە لە پرۆگرامی کۆمپیوتەرە یان ئیشکردنە لە دام و دەستگاکانی حکوومەتەوە پێویستە و کەسە زانیاری و معریفەتێکی زۆر زۆر باشی هەبێ بۆی بتوانێت لەو ژین ئەو پێداویستیانی کە ئەو ئیشەوە کاری تیا بکات بۆ منە وەکو بازاری وڵاتێکی کەمتر پێشکەوتوتر نییە وەک بۆنەوەکو عێراق بیان تورکیا بیان شوێنێکی تر کە تۆ بۆ نەچیتە شوێنێک تەنیارەوەنت پێویستە دوسێ ڕۆژ لەسەر ئەو جیهازە کار بکەی یان دوسێ ماوەیەک لەو ژینگەدا کار بکەیت و خۆت فێر ببی بێ ئەوەی هیچ زانیاریکی پێشینە دەبێت بەڵام لە بەرەوەی لێرە کارەکان زیاتر قورسترن و زۆر پێشکەوتوترن بۆیە کۆمپانیەکان ئەو کەسانی کە خەڵک دەخەنە سەرکار پێویستیان بۆ بڕوانامەیە بۆی بزان کە تۆ چەندێک ئەتوانی لەم کارە سەرکەوتوبی و چەندێک شارەزایی لەو بوارە هەیە. فەرەنگ ئاست و توانای مامۆستاکانتان چۆنە؟ لە ڕاستیا مامۆستاکان لێرە زۆر جیاوازن ینی ڕاستە ئێمە مامۆستای زۆر زۆر باشمان هەیە لە وڵاتی خۆمان بەڵام بەداخەوە ژینگەکەی زۆر جیاوازە مامۆستا لێرە ئەوانەی کە لێرە بن دەبێت یان یاریدەدەری پرۆفیسۆر بن یان پرۆفیسۆر بن اینجا دەتوانن دەرس بڵێنەوە ئەگەر نەبێت زۆر بە دەگمەن کەسێک دەتوانێت بە دکتۆرایان شادێکی ترەوە بتوانێت دەرس بڵێتەوە ئەش بۆ ماوەیەکی کاتێ وەک ڕاهێنانی لەگەڵ ئەوەشدا ئەگەر کەسێک لێرە مامۆسای زانکۆ بێت دەبێت هەموو هەموو ساڵێک وتارێکی ئەکادیمی لە یەکێک لە گۆڤارە زانستیە زۆر زۆر باشەکان بڵاو بکاتەوە و خەریکی لێکۆڵینەوە و بەحز بێت ئەگینا ئەو مامۆسا ئاگادارەکرێتەوە لەو ماوەیە پێ ئەڵێن کەوا کە تۆ ڕاستە دەرسەڵیتەوە ئەمانێ بەڵام دەبێت بەرهەمە دەبێ و زانیاری بەر معریفەت بەرهەم بهێنی لەبەرەوە ئاستێکی زۆر زۆر باشیانەوە هەروەها ئاگادارن لەو شتانی کە ڕوو ئەدات و ئەو معلوماتانە و معریفە تازانی کە دروسە بێ لەو بوارەی خۆیان باشە فەرەنگ کۆلێژ و بەشەکان پێم بڵێ گۆڕانکاری لە خۆیاندا دەکەن update لە خۆیاندا دەکەن لەگەڵ پێشکەوتن نوێەکانە بۆ نمونە. لێرە لە کوردستان هەرچەند بەراورد ناکرێ بەوێ بەش هەیە بۆ نمونە پ ساڵە هیچ دەرچوویەکی نەیتوانیوە بۆ نمونە زۆر کەم توانیوێتی هەلی کار بەدەست بێنێ بەڵام بەشەکە هەر بەردەوامە و زانکۆ دەڵێ دایناخەم و ئەبێ بەردەوام بێ و بەو شێوەیە لەوێ چۆنە لەوێ بەش و کۆلێژەکان با بڵین خواستی بازار پڕ دەکەنەوە یان چۆنە؟ بەڵێ ڕاستە پرسیارەکەی جەناب زۆر جوانە لە برۆی چونکە لە قوتابخانەکان و زانکۆکان و ناوەندە ئەکادیمیەکان لە ئەمریکا زۆربیان لەسەر بازنەیەکی feedback بندن بۆنە هەر لە سەتایی ترین شتەوە دەست پێ بکەینەوە بۆ ئەو پرۆفیسۆرانەی کە لەم زانکۆ دەرسەڵێنەوە کۆرسیان هەیە ئەم کۆرسانە وەک لای خۆمان پێڵن دەرس ئەم دەرسانە هەیەە بنە لە وڵاتی خۆمان ئەم دەرسانە ئیجبارین تۆ دەبێ وەری بگری و چەند تەلەبە لەو قۆناغەدا بێ هەمووی ئەو دەرسە دەخوێنێ بەڵام لێرە دەرسەکان هەندێکیان ڕاستە داواکراون دەبێت کە تۆ بیخوێنی بەڵام زۆربەی دەرسەکان ئەوانن تۆ ئەچیتە ناو سیستەمەکەەوە لەو بۆ نەدەتەوە دەرسە بخوێنیان نە ئەگەر ئەگەر ئەو دەرسە کە کەمترین بۆنە چەند تەلەبێکی کەم بۆ ماوەی یەک وەرزیا دوو وەرز داوای بکەن یەکسەر زانکۆکە بورە بەشەکە و پرۆفیسۆرە ئاگادارەکەنەوەکەەوە ئەو کۆرسەی تۆ کەم کەس دەیەوێت بیخوێنێت و دەبێت یا بیگۆڕیت یان شتێک بکەی لەوەدا لە هەمان کاتیشە ئەگەر بۆنە کۆلێژێک لە ناو زانکۆکە بەرهەمی باشی نەبێت و خوێندکاری باشی نەبێت و بەحسی باشی نەبێت کە کاریگەری هەبێت لەسەر ئەو بواری کە خۆی کاری تیاکە ئەو بودجەکەی کەمەکرێتەوە لەلایەن زانکۆ هەروە زانکۆش لە هەمان کاتە ئەگەر کارێکی باش نەکات و بۆ نە قوتابی زیاتر وەرنەگرێت و ئاسی زانکۆکە بەرەو پێشتر نەچێت و و بۆ یەکێک لەو شێوازانەی کە زانکۆکانی پێی دەکرێت ئەوەی ئەو وتارە ئەکادیمیانی مامۆستاکانی نووسن زۆر دووبارە وەکو سەرچاوە بەکاربێنرێتەوە لەلایەن دامودەزگەکانی ترەوە ئەگەر کەمتر ببێتەوە بەدڵنیاوە ئاگادارەکرێنەوە پێیان دەوترێت دەبێت کاری باشتر بکەن و گەرەوە بەردەوام بنەوە حکوومەتی ئەو ویلایەتە بودجەکەیان کەم دەکاتەوە لە بەرەوەی دەڵێ ئێوە شایانی ئەو بودجە نین لە هەمان کاتیشا بۆ نم ماوەی لەم پێش من لە کۆبوونەیەک بەشدارمەوە بوو کە لە بەروی ئەم زانکۆ لە چەند ساڵی ڕابردووە ئاستی لەو بەرەو پێشبوو نابووە داوایان کرد بور حکومەتی ئەم ویلایەتە بودجەکەی بۆ زیاد کردون و ئێمەش لەسەر لە هەوڵی ئەوە داینکەوە لەو بودجەی کە زیاد کراوە هەنێک معاشی خوێندکارانی ماستەر زیاد بکەین و لەگەڵ ئەوەشدا بتوانین ئەو کەسانی کە پێویستیان بە شوێنی مانەوەیە بتوانین بۆیان دابین کەن و بە خۆڕایی و بۆی ژیانیان ئاسانتر ببێت. باشە فەرنگ بۆوانەی کە ماستەر دەخوێنن موچەیان هەیە لەوێ؟ بەڵێ ئەو کەسانی کە ماستەر دەخوێن ئەگەر ئاستیان زۆر زۆر باش بێت بۆ نمونە چالاک بن و ینی جیاواز بن لە تەلەبەکانی تر هەم لە ڕووی ئاستی معریفی هەم لە ڕووی چالاکی و هەم لە ڕووی خوێندن نووسینەوە ئەو کاتە ئەو کەسانە پێیان دەوترێت یا دەبن یاریدەدەری مامۆسا وەک ئەوەی باسم کریانی بۆ ئەوی کوڕاهێنانێک یان ئەوەیە کە هاریکاری مامۆستاکان دەکەن کە بتوانن بۆنە لە بەحسکردن بێ لە ڕێخستنی چالاکیەکان بێ لە ئیدارەی زانکۆیە بێ ئێستا من خۆم بەو شێوە کار دەکەم لە زانکۆ ینی ماستەرێکم لەگەڵ سێ پرۆفیسۆر کار دەکەم هەم لە بەحسەکانیان و هەم لە چالاکیەکانیان بۆ گەر پرۆفیسۆرێک بەحسێکی بێت لەسەر هەرێمی کوردستان من یاریمەتی دەدەم یا ئەو شتانی کەم پێم بکرێت لەگەڵەوە بەیەکەوە دەیکەین لەگەڵەوەدا موچەیەکمان دەدرێتێ بۆ ئەوەی بتوانین هەم هەم هاوکاریێک بێ بۆ خۆمان هەروە لە هەمان کاتیشە بتوانین هاوکاری بۆ پرۆفیسۆرەکان بکەین چونکە ئەوان وەک باسم کردەوە بە حەز بکەن و لە هەمان کاتە دەیان و سەدان خوێنکاریانێ هەم لە قۆناغی ماستەرون لە قۆناغی خوارتر و بۆیە کارەکانیان زۆرە بۆ شێوە ڕێکخراوە دەست خۆش بێ فەرەنگ دوا پرسیارم ئەوەیە ئەرچەند پرسیارەکە ڕەنگە تۆزێ فزولی بێ چۆن بیری لەوە کردەوە بچیتە ئەمریکا لەوێ بخوێنی چۆن قوبول کرای ڕەنگە ئەمە پرسیاری زۆربەی ئەو گەنجانە بێ کە ئێستا بینەری ئەمن. بەڵێ دەست خۆش بۆ خۆشحاڵیەوە حەز دەکەم جوابی پرسیارەوە لە ڕاستیە کاتێک من دەمویست بخوێنم ئێوە سەرەتاش کە لە زانکۆی سلێمانی بووم ینی هەنێک مامۆسای زۆر زۆر باشمان هەبوو بۆ لەوانە مامۆستا سەم کامیل کە هەمیشە هاندەرێک بوو بۆ ئێمە بتوانین بخوێنەوە لەگەڵ مامۆستاکانی تریش بەدڵنیایەوە و لەگەڵەوە شاخۆم دەمویست بخوێنم هەمیشە ئەمریکام لە خیاڵ بوو لە بەرەوەی زۆربەی ئەو شتانی کە من دەم خوێندەوە لە زۆربەی شت هەواڵانی سێرمانە کە سەرەکی پێگەکان ئەمریکینیان لە ئەمریکاوە سەرچاوە هەم ڕۆژنامە بێ هەم کتێب بێ هەم نووسەر بێ سەرەکی لە ئەمریکاوە دێنەوە بۆش بۆ نێو ژینگەوەی کە لە ئەمریکایە تۆ توانی ئەو بتەوێت تێدا بکەیت. لەمان کاتە ئەگەر بتوێ بۆنە لە ئەمریکا بخوێنی لە ڕاستیا تا ڕادەیەک قورسە بۆ یەکەم تۆ دەبێ ئاستێکت هەبێت کە بتوانیت لە لەگەڵ لەو ژینگا بگونجێ چونکە خوێندنی بە تایبەتی زانکۆ حکومیەکانی خۆمان چونکە من لە زانکۆی سلێمانی بووم تا ڕادەیەک زۆر زۆر جیاوازە لەگەڵ خوێندنی ئەمریکا و لەگەڵ من ینی تووشی زۆر زۆر کێشە بووم کە بۆی بتوانم لە زانکۆکە تێبگەم کە ئەو شەهادەی من هەمە یەکسانە بەو شەهادەی تەلەبەیەکی بەکالۆریۆس کە ئەمریکا لە ئەمریکا هەیەی لە هەمان کاتا ئێمە ڕاستە بن لە کوردستان بە ئینگلیزی خوێندبوومان بەڵام من لە بەرەوەی بە ئینگلیزی چەندین وتارم بڵاو کرد بوو لە بەرەوە ڕێگەیاندام کە ببێ ئەوەی ئیمتیحانی TOEFL و IELTS بکەم لە زانکۆکە بخوێنم ئەگینا دەبێت ئیمتیحانێکی TOEFL بکەی لە هەمان کات ئیمتیحانێکی تایبەتی تر هەیە لە ئەمریکا ئەوەش بکەیت لەگەڵ ئەوشدا ئەگەر ئەگەری ئەوەی کە کەسێک ڤیزە وەربگرێت بۆ ئەمریکا زۆر زۆر قورسە ئەگەر مینحەیان scholarship ی نەبێت بۆ ئێرە بۆیە لەبەرەوە ئەوە وەرگرتنی scholarship یش چەند ڕێکارێکی یەکەمەوەی تۆ دەرەجێکی زۆر زۆر باش دەبێت یعنی لەسەر و لە سەدانەوەت هەبێت لە معدلی زانکۆ کاتێک تەخەڕوجت کردو یعنی یەکێک بی لە یەکەمەکان لەگەڵەوەشە بێجگە دەرەجە تۆ داوا لەکەن مقالەیەک بنووسی مقالێکی تایبەت بیانی وەرنە تۆ خۆت جیا بکەیتەوە لەو هەزاران خوێنکاری کە یانوێ لەو بەشە بخوێنن بڵێ بۆچی تۆ جیاوازی لەوان چ شتێک تۆ وا ئەکا لە تۆ کە ئێمە تۆ قبول بکەین و لە خەڵکی تردا نەبێت تۆ چی وای لێ کردووە تۆ بەس لە بەرەوەی سیاست دەخوێنی لە بەرەوەی بەکالیۆرس سیاست بۆ یانەوەیە تۆ هەر لە منداڵیوان لە کاتێکە پرسیارێکی سیاسی لە وەڵا لا دروست بۆ دەتەوێت بە بەحس و بە شیکاری جوابی ئەم پرسیارانە بیت و لەگەڵ ئەوەشدا دەبێت چالاکی دەرەوە تەبێ بۆنە نووسین بێت چالاکی ڕێکخراوی بێ سیاسی بێت بۆ ئەوەی بتوانانی هاریکاری تۆ بکە یان هاریکارت بن بۆی بتوانانی لە ئەمریکا بخوێنی. فەرنگیان سپاس سپاس کە لەگەڵمان بووی مانومان کردیە زانین کاتەکەمان زۆر جیاوازی هەیە سپاس دەکەم زانیارەکانت گرنگ بوون هەم بۆ من بۆ ئەو کەسانش کە گرنگی بەوایەن خوێندن لە زانکۆیەکی ئەمریکا چۆنە سپاس.